دەشت و چیمەنە ڕەزاوە شێو و بەندەنە نەخشاوە زۆن و چینەکە ژیاوە جیا سەری پێوە ناوە بۆنی خۆشی هەڵاڵە پیاو مەزدەکە لە نواڵە وەک شەهیدە گوڵاڵە لە خێنا و دە شەڵاڵە ئەوە نەورۆزەیە نەورۆزی کوردەواری پیرۆزە جێژنی کۆن و ساڵی تازەی کوردەواری هاتەوە جێژنی کۆن و ساڵی تازەی کوردەواری هاتەوە هاتەوە ئاگری خەباتی ئەو گەلە خۆشکاتەوە نەورۆزی کوردەواری پیرۆزە هاتەوە جوانتر لە جاران جێژنی کاوەی قارەمان هاتەوە جوانتر لە جاران جێژنی کاوەی قارەمان شوێنەواری میدیە با پیرە گەورەی کوردەکان نەورۆزی کوردەواری پیرۆزە.